ڕاگەیاندنی مەکتەبی سیاسی یەکێتیی نیشتیمانیی کوردستان لە پەیامێکدا بۆ یادی جینۆسایدی ئێزدییەکان دەڵێت، لەو تاوانە وەحشیگەرییەدا هەزاران هاوڵاتی مەدەنی بێتاوان لە ژن و مناڵ و پیر و گەنج کۆمەڵکوژ کران و بە هەزاران ژن و کچ و منداڵ ڕفێنران و بێسەروشوێن کران و دوور لە هەموو بەها و مافەکانی مرۆڤ لە ڕووی جەستەیی و دەروونییەوە ئەشکەنجە دران. دەیان هەزاریش ئێزدیش لە زێدی خۆیان ئاوارە بوون و سەروت و ماڵیان بە تاڵان بران. هەروەک لە پەیامەکەدا ئاماژە بۆش کراوە کە لە مێژووی دوور و نزیکدا ئێزدیەکان بەهۆی ئایین و کوردبوونیانەوە لەلایەن شۆڤێنی و تووندڕەوەکانەوە دەیان جار ڕووبەڕووی فەرمانی قڕکردن بوونەتەوە. لە یادی سێ ساڵەی ئەم بۆنە نەتەوەیە مەرگبارەدا جارێکی تر ئیدانەی تاوانی جینۆسایدی خوشک و برایانی کوردی ئێزدی دەکەین و سەری ڕێز لە ئاست گڵکۆی هەموو شەیدان و قوربانیەکان و کەسوکار و سەربەزە خۆڕاگرەکانیان دادەنوێنین. لە سەنگەری پێشمەرگایەتی و لە خەباتی سیاسی و یاسایی و ئیداری بەردەوام دەبین بۆ پاراستنی ئێزدیەکان و دەستەبەرکردنی مافەکانیان، لە کاتێکدا بیرەوەری جینۆسایدی ئێزدیەکان بەرز ڕادەگرین بە قارەمانێتی هێزی پێشمەرگەی کوردستان و هەموو تێکۆشەرانی ناو سەنگەرەکانی تێکشکاندنی تێرۆرستان داعش لە پەلەقاژەی مەرگدایە و بەشێکی زۆری ئەو ناوچانەی داگیر کردبوون ئازاد کران و بەشێکیانیش هێشتا لە ژێر چنگیاندا ماون. ژمارەیەکی زۆر لە ژن و کچ و منداڵ و ڕفێنراوە ئێزدیەکان لە لای داعش دەستەبەرن و دوور لە هەموو بەها مرۆیەکان هەڵسوکەوتیان لەگەڵ دەکرێ و لە ڕووی دەروونی و جەستەییەوە دەچەوسێنرێنەوە، هەروەک ژمارەیەکی زۆریش لە ئاوارەیی ناو کەمپ و خێوەتگاکاندا دەژین. لە یادی جینۆسایدی شەنگالدا مەکتەبی سیاسی یەکێتیی نیشتیمانیی کوردستان تەئکید لەسەر ئەوە دەکاتەوە، پێویستە تاوانەکانی داعش دژ بە ئێزدی و پێکهاتەکانی تر لەبەر ڕۆشنایی و یاسا و ڕێککەوتنە نێودەوڵەتیەکان بەتایبەت لە دادگای تاوانی نێودەوڵەتی بە ڕەسمی وەک تاوانی جینۆساید دژی مرۆیی و جەنگ بناسرێن، ئەنجامدرانی تاوانەکەش ڕووبەڕووی دادگا بکرێنەوە، قەرەبووی کەسوکاری قوربانیەکان و زیانلێکەوتووەکان بکرێتەوە، هەوڵی بێوچانیش بدرێ بۆ ڕزگارکردنی تەواوی ئەو ژن و کچ و منداڵانەی تا ئێستا لەژێر دەستی داعشدان، گۆڕە بەکۆمەڵەکان بە شێوەیەکی زانستیانە هەڵبدرێنەوە و بەڵگەنامەی تایبەت بە تاوانەکە ئەرشیف بکرێن. ناوچەی جوگرافی بەرکەوتووی تاوانەکەش ئاوەدان و نۆژەن بکرێتەوە و ئاوارەکان بگەڕێنەوە بۆ زێدی خۆیان.